چارەسەری ئەم ڕێڕەوە ئاویانە نەکرێت، بارانێکی تر ببارێتەوە کە لافاوێکی تر دروست بێتەوە، کارەساتی گەورەتر دووبارە بێتەوە. ئەوان باسییان لەوە کرد ڕاستە ئێستا خەڵک هاوکاریانەکە بۆی کە ماڵەکانیان نۆژەن بکەنەوە، بەڵام لەگەڵ دروستبوونی یەکەم باران و لافاوی تر کارەساتی تر ڕووداتەوە ئەگەر بێت و چارەسەری ئەمانە نەکەن. لافاوەکە بە گەڕەکی مۆفەریەکاندا هاتووە، ئاو چۆتە زۆربەی ماڵەکان و هێندەی نەمابوو چەند هاوڵاتییەکیش ئاو بیانبات و گیان لەدەست بدەن. ئەوان دەڵێن چارەسەری ئەم ڕێڕەوە ئاوییە نەکرێت وەکو ئەوە وایە هیچ نەکرابێت. بە بۆکس بەربوومە گیان ئەو شوشەیە. ئەمە double جامە، شکاندنی زۆر زەحمەت بوو. باشە شوشەکان زۆر قەوین، double جامیشە، زۆر بە زەحمەت سەرقاڵی شکاندنی ئەم شوشەیە بووم. خێزانم لەوێ دەستی هێزی نەما، ئاو بردی. ئەلێ وتی فریام کەوە، ئاو بردمی، کەوتە بان ئاوەکە. ئینجا لەوێ خێرا فریای کەوتومە لە دەر حەوشە هێناومەتەوە بە هەزار حاڵ. جا وەرە ئاو لێرە دوێ خێزان ئاو بیوە. بەڕاستی کارەساتێکی زۆر زۆر ناخۆش بوو. بە مەلە هەتا خۆم گەیانۆتە ئەوە. ئینجا هێناومە دەسێکم ئەوم گرتووە، دەسێکم بە سەرقاڵی شکاندنی ئەم شوشەیە بووم. تا دێت زیانەکان زیاتر دەردەکەون، عەمبار و مارکێت و کۆگاکان پڕ بوون لە ئاو، هەر کاسبکارێک دەدوێنیت زیانەکانی لە سەروو 10,000 دۆلارەوەیە و زۆربەیان هیچیان بۆ دەرنەچووە، قەبارەی زیانەکانیش هەرچەندە تا ئێستا ئاشکرا نەکراوە، بەڵام دەوترێ بە ملیارەها دینار مەزەندە دەکرێت. سەدا چەنی دوکانەکەت یانی تەلەف بووە بێ کەڵک بوو؟ وەڵای ئەوەی لە ئاستی مەترێکا بێ تەلەف بووە، چونکە ئەوە شوێنی لافاوەکەیە تا ئێرە هاتووە. بەڵێ. هەنیشتمانێ لەسەر ڕەفەکان ئەوانە تەڕ نەبووە، سەلاجە هەمووی لای خواری تەڕ بووە. ماتۆڕ و شتەکەی. بەڵێ. فەرشەکانیش کەوتووە ژێر ئاوە؟ هەمووی ئەوانە بەرز بوو، بەڵام کە ئاوەکە هاتووە هەمووی تەخت بووە، هەمووی تەڕ بووە. یانی تێ ڕاماوی نازانم چی لێ بکەم. هیچت بۆ دەرچووە؟ بەخوای نەختێکی کەم، زۆر کەم. ئەوی چەند کارتۆنێک بارمان کرد لامان برد. هی خۆتان بۆ یا شەراکەت و شتی واش بووە؟ وەڵای منی خۆمە، بەس کێشەکەوەیە قەرزاری بازاڕین. جا بۆ نمونە ئێرە نزیکەی بای 12 دە دەفتەر ئەشیای تیا بووە، بۆ حەوت دەفتەری قەرزین، یانی بە قەرزێ ناومانە، خۆ نییە هەمووی مای خۆمان بێ. بەو شێوە بۆ ئیتر دەسەڵاتیش نییە، ئەوە قەدەری خوایە. ئەگەر گرفتی ڕێڕەوە ئاوییەکان چارەسەر نەکرێت، بە دوور نازاندرێت لەگەڵ بارانێکی دیکەی بەخوڕدا لافاوێکی دیکە دروست بێتەوە و کارەسات ڕوو بداتەوە. چالاکان پێیان وایە ڕێڕەوی ئاو گۆڕاوە، بۆیە ئەو کارەساتە ڕوویداوە. ئەوەی کە کراوە کۆن بۆ ڕێڕەوی ئاوەکە لەبان مەقامەوە کە گۆڕاوە، پێش ئەوەی کە ئەمە ڕوو بدا هیچ بەرپرسێکی حکوومی لە جیهەتی ئەم شارە نەچووە سەردانی ئەو شوێنانە کا کە بزانێ مەترسی لەسەر ئەم شارە هەیە یان ئەم شارە نییە. لە دایرەکەی خۆیان دانیشتووە، لە ناو شوێنەکەی خۆیان دانیشتووە، لەوێ بووە. ئەنا پاراست زەمانەتی پاراستنی تا ئێستا سیستەمی پاراستنی لافاو لە شاری چەمچەماڵە دروست نەکراوە. هیچ زەمانێکیش نییە کە بارانێکی بەخوڕ و بەلێزمە ببارێتەوە بڵێن ئەمە ئەم ئەگەران و ئەم مەترسیانەی کە پێشتر دووبارە بۆتە دووبارە نەبێتەوە. یانی ئەگەری هەیە دووبارە بێتەوە ئێستا؟ هیچەوە ئاگەرێکی سروشتیە و بەدەست نییە هیچ. ئایا حکوومەت هەوڵی دا ئەو ڕێڕەوە چاک بکا ئێستا؟ ئایا حکوومەت چەندین حەفارەی خستۆتە ئەو مەنتیقەیەوە؟ ئایا چەند کەسی شارەزای ناردۆتە ئەو ناوچەیە کە ئەگەر ئەم جارە باران بێتەوە بیپارێزێ؟ هیچ زەمانێک نییە و پاراستنی هیچ شتێک نەکراوە بەو شێوە. ماشاءاللە ماشاءاللە. حکومەت و لایەنە پەیوندیدارەکانی شارەکە خراونەتە بەردەم بەرپرسیارێتییەکی گەورەوە و داوا دەکرێت بەر لەوەی کارەساتەکان دووبارە ببنەوە چارەسەری ئەو کەموکوڕیانە بکرێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، قەزای چەمچەماڵ.